درێژترین شەوی زستان شەوی یەڵدایان کردە دەرفەتێک بۆ ڕێزلێنان لە تەمەنێکی درێژی کاری هونەری و خزمەتکردن بۆ هونەرمەند هونەر عەلی حاتەم کە ساڵانێکی زۆرە خزمەت بە کاری هونەری و میوزیک و گۆرانی دەکات. بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری دەربەندیخان بە هاوبەشی لەگەڵ سەنتەری چالاکی گەنجانی دەربەندیخان مەراسیمی ڕێزلێنانی بۆ هونەرمەند هونەر عەلی ڕێکخست. شەوی یەڵدا لە هەمووان پیرۆز، پیرۆزبایی لە هونەرمەند هونەر عەلی حاتم ئەکەین کە لەم شەوەدا سوپاس بۆ بەڕێوەبەرێتی ڕۆشنبیری دەربەنیخان کە ڕێزلێنانێکیان بۆ مامۆستا هونەر سەرپەرشتیاری بەشی موزیکی سەنتەری چالاکی گەنجانی دەربەنیخان ڕێکخستبوو کە ماوەی زیاتر لە 18 ساڵە خزمەت بە هونەر و گەنجانی ئەم شارە ئەکات لە ڕێگەی پرۆژەکانی منداڵپارێزی کوردستانەوە. ئەمڕۆ لە مەراسیمێکی شایستەدا ڕۆشنبیری دەربەنیخان خەڵاتی بەڕێز هونەرمەندی شاری دەربەنیخان کاک هونەری عەلی حاتەم کرد. بەڕاستی گەنجێکە پێویست دەکات کە دەستی بگیرێت و سەرجەم ڕێکخراو و سەرجەم یەکە ئیداریەکان ئەوانەی تایبەتن بە ڕۆشنبیری هونەر هاوکاری بن و دەستی بگرن و ئێمە وەکو ڕێکخراوی ئازادی لاوان خەڵاتێکی ڕێزلێنانمان پێشکەش کرد و پێزانینی خۆمان وەکو ڕێکخراو پێزانینی خۆمانی بۆ دەرئەبڕین و پشتگیریە بین و هیوای سەرکەوتنی بۆ خواست. هونەر عەلی ئەو گەنجەی لە منداڵییەوە خولیای کاری هونەری و میوزیک و گۆرانی دەبێت و سەنتەری چالاکی گەنجانی دەربەندیخان دەکاتە ماڵێک بۆ برەودان بە توانا هونەرییەکان و خزمەتکردن بە هونەری میوزیک و گۆرانی کە دەست و پەنجەی لە ژەنینی ئامێرە مۆسیقیەکان و دەنگە پڕ سۆز و ڕەسەنەکەی ناوبانگی پێ بەخشیوە. من لێرەوە دەستخۆشی زۆر زۆرم هەیە بۆ بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەر لە دەربەندیخان جێگەی دەستخۆشیە من زۆر زۆر سپاسیان ئەکەم هەستێکی خۆشم هەیە لە ڕاستیە ئەم ڕێزلێنانە ئەبێتە هاندەرێک و ئەبێتە بۆ پاڵپشتێک بۆ ئەوەی کە من زیاتر بتوانم برەو بە هونەر بدەم و زیاتر خزمەت بکەم نەک هەر لە ڕێگەی با بڵێن ڕۆشنبیریەوە توانم هەر لە ڕێگەکەی خۆمەوە زیاتر بە خزمەت بە هونەر بکەم و حەز ئەکەم جیهەتەکانی تریش و شوێنەکانی تریش ئەو گەنجانەی کە ئەتوانن هەر لە هەر بوارێکا دیارن یا کەس شیاوی ئەوەن خەڵاتیان بکەن، ڕێزلێنانیان بکەن، ڕێزلێنان واتە هاندان، هاندانی ئەو گەنجانەی کە بتوانن لە بوارەکەی خۆیانا سەرکەوتووتر بن. لەگەڵ برەودان بە بەهرە و تواناکانی خۆی، هونەر ماڵێکی هونەری بۆ گەنجان و ئارەزوومەندانی هونەری میوزیک و گۆرانی کردووەتەوە، کە تا ئێستاش ژمارەیەکی زۆر لە گەنجان لە نێو کاری هونەری و دەنگ و ئاوازی ڕەسەنی کوردی پێگەیشتوون و خزمەت دەکەن. دەرگای ماڵی سەنتەری چالاکی گەنجانیشی هەمیشە بەڕووی ئارەزوومەنداندا کردۆتەوە. سەلام ڕەوف گەلی کوردستان. دەربەندیخان.